گەنجی ئێستا نازانێ کێ بێنێ ڕاستەکەی کچی ئێستاش نازانێ شوو بە کێ بکات ینی بەڕاستی ئەزمەی ئینسانی باشە لە کچ و لە کوڕ ئەوە حەقیقەتە ئەرەوەڵا ئینسان ینی دەوەرە کاتی ژنهێنانت بێ نازانی کێ هێنی بۆ خاتری خۆ ئەم هەموو لچ هەڵتۆقیوە ئەم هەموو چاو بە عەدەسەیە ئەم هەموو نازانم هەمووی بەیەکە چێ نازانم ئەها کاتێک سەیری مەخلوقاتی سین و کۆریەکانەکەی هەمویان بەیەکەشن ئێسا ئافرەتی ئێستا گشتی بەیەکە چێ هیچی تەبیعی نییە هەمووی دەموچاوی هەڵزەپاوە نەوعێکە نازانم چاو هی خۆی نییە برژەنگ هی خۆی نییە ئیسا ئەنج من باسی یعنی ئەو ئافرەتانە ناکەم کە وەکو خۆیان سروشتی ماونەتەوە ئەرەوەڵا کوڕی ئێستاش یعنی چی پێڵێن مۆدێلاتن برۆ هەڵەگرن مکیاج ئەکەن بەداخەوە یعنی من بەشێکیان ئەڵێم بازنگ ئەکەنە دەستیان چی پێڵێن ملوانکە ئەکەنە ملیان هەیانە تەرەقەیەکی لە گوێی داوە ئیتر تاتۆی کردووە پشتە مل و ئەمانەی تاشیوە ئیتر کە دێتە داوای خوشکەکەت داوای کچەکەت هەر لە خۆتەوە عەقڵت ئەم سەر و چاوە ناگری ئەڵی بەخوا ئەمە نابێت یعنی ئەمە ناتوانێت لەگەڵ ئەم خانەوادەی ئێمەیە هەڵکە ئەمە قەت بۆ ئەوە ناشێ لە مەجیسا دابنشێ چوار قسەی پیاوانە بکا حەقیقەتە بەقوربان ئەمە بەڕاستی یەعنی ئەمانە هەمووی گرفتن کێشەن گەنج لەم ڕۆیا یەعنی توانای هەیە ژن بێنێ زۆربەی گەنج بەڵام یەعنی نازانێ هەڵبژاردنەکەی کامە بێت کام کچ بێ بەڕاستی زۆر ئەترسێت چونکە ئەوەنەی بینیوە زەواجی کرد و فەشەلی هێنا ئەوەنەی بینیوە لە خیانەت و ماڵی لێ تێکچوو بۆیە ئەمیش یەعنی حەزەرێک ئەکات و حەقی خۆشێتی حەزەر کا بەڕاستی من لە جێی ئەوەیا بم حەزەر ئەکەم بەڵام مانای ئەوەش نییە بڵین کچی باش نەماوە کوڕی باش نەماوە تێگەی کوڕی باشیش ماوە کچی باشیش ماوە بەڵام ئەبێ چۆن بە دوای زەنگیانەیە ئەگەڕێ ها کە لێدون بێت ئەها زەنگیانە زۆر وردە کاتێک کە بەر ئەبێتەوە لە دەستت ئیتر بەدوایە ئەگەڕی ئەبێ بە دوای کچی باشا بگەڕی بە دوای کوڕی باشا بگەڕیت ناکرێت لە هەر شوێنێک کچێکی جوانت بینی ئیتر عاشقی بیت و یەکسەر ئەدرەس و سناپەکەی لێ سەنیت و بکەویتە قسەکردن لەگەڵیە باشە یەک دە سابون لە دەموچوی بدا و ئەو ڕمیێڵ و چی پێڵێن ئەو عەدەسە و مەدەسەیە لێ بکاتەوە بە گەورەی خوا ڕەنگە لە دیوارەکەەوە خۆت هەڵدەیتەوە دیوە بڵێ ئەمە چی بوو بۆ خاتری خوا ئەرەوەڵا فلیمی ترسناک فەرموو.